الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. باسی ئەومان کردمان بەڵگە لەسەر ئەوەی کە دوعا عیبادەتە، الدعاء هو العبادة، ئەو ئاياتانە کە دوعا عیبادەت بێ، عیبادە بۆ غەیری خوا چییە؟ شەریک قەرادانە بۆ الله، هاوبەش بڕیاردانە. دەفەرمێ ودليل الخوف، وتمان خوف عیبادەتە، بەڵگەمە چییە عیبادەتە؟ دەفەرمێ الله فەرمووتی فلا تخافوهم وخافوني إن كنتم مؤمنين. مەترسێن لێیان، لە جن و شەیاطین و ئەولیای شەیاطین مەترسێن، دەسەڵاتیان نییە زیانتان پێ لێ بدەن و زەفەرتان پێ برن، لە من بترسن ئەگەر ئێوە ئیماندارن. ودليل الرجاء، دلیل من لەسەر کە ئومێدبوون بەخوا عیبادەتە. الله دەفەرموێت فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا. هەر کەسێ بە ئومێد بگا بە الله، بە ڕوسپێتی، بە ئومێدی ئەوی بگاتە خوای گەورە میهرەبان، بە ئیمانداری و نەجاتی بێ، بە ئەم دوو عمل دوو ئیشی هەبێ. فليعمل عملا صالحا، لەبان صالحا بنووسن موافقا للسنة، با عملێ بکا صالح بێت، واتە موافق چی بێ؟ سنة. ولا يشرك بعبادة ربه أحدا، بنووسن الإخلاص لەسەر ئەویان، واتە لە عیبادەتی بۆ الله شەریک قەرار نەدات، واتە ڕیای تێ نەبێت، بە ئومێدی بگەیتە خوا، بە ئیمانداری بەڕێ ئەم ئیشەت هەبێت. چی بکەم؟ عیبادەکان خاڵص بۆ خودا بێ و لەسەر سوننەت پێغەمبەر بێ صلی الله عليه وسلم. ئەگەر بۆ الله نەبێ شرکە، لەسەر سوننەت نەبێ چییە؟ بدعەیە. ودليل التوكل، دليل ما لەسەر ئەوەی کە التوكل و پشتبەستن عیبادەتە. الله دەفەرمێ وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. لەسەر خوا متوکل بن، پشتیوانتان بە الله بێ ئەگەر ئێوە ئیماندارن. بەڵێ، ئێمە ئیماندارین، هەموو عملێکمان دەکەین، هەموو هەنگاوێڵێنین بە پشتیوانی خواوە دەکەین. وقوله ومن يتوكل على الله فهو حسبه. الله فەرموویەتی هەر کەسێ پشتیوانی بە الله بێ، تەوەکولی لەسەر خودا بێ، اعتماد بکاتە سەر خوا لە ژیانیدا، لە کارەکانیدا، خوای بەسە. ودليل الرغبة والرهبة والخشوع قوله تعالى. دليل ما لەسەر ئەوەی کە بە ڕەغبەتی خۆت عیبادەت دەکەی، تەماحت لای خوایە، لە ترسی خوا گوناه ناکەی، ترس لە خوایە، خاشع و زەلیلی لە ترسی خوا گوناه ناکەیت و خاشع لە ترسی خوا ظلم ناکەی، ئەمە عیبادەتە. دلیلمان چییە؟ الله باسی پێغەمبەرانی خوا دەکات، دەفەرمێ إنهم، واتە پێغەمبەرانی خوا سەلامی خوا لێبێ، ذریاتیان، خانەوادەکانیان، كانوا يسارعون في الخيرات، پێشبڕکیان دەکرد لە چاکەکردن. ئەوانە پێغەمبەران بوونە، خانەوادەی پێغەمبەر بوونە و زوڕیەت پێغەمبەران بوونە، پاڵی لێ نەداوەتەوە بڵێ وەڵا مادەم ئێمە کوڕ پێغەمبەرین و بخەوین. نا، يسارعون في الخيرات، چاکەیان دەکرد، پێشبڕکیان دەکرد کیان زوو بگاتە خوا و نزیک بێتە لە خوا. ويدعوننا، داوایان لە ئێمە دەکرد، عیبادەتیان بۆ ئێمە دەکرد، رغبا ورهبا، ڕەغبەتان لای ئێمە هەبوو کە لیان قبول کەین، لە ئێمە دەترسان، گوناحیان ناکرد. وكانوا لنا خاشعين، واتە خاضعين ذليلين، بۆ ئێمە زەلیل بوون، خاضعی ئێمە بوون، ملکەچی خوا بوون. ودليل الخشية، دلیلی ئەوەی کە خەشیەت ترسێکی گەورەیە لە دڵتا هەبێت. الله دەفەرمی فلا تخشوهم واخشوني، لێیان مەترسێن، لە دوژمنان، لە پیلانگێڕەکان مەترسێن، لە ئەوهام و ئەڕواح مەترسێن، لە شەیاتین مەترسێن، لە من بترسێن، چونکە دەسەڵات لای منە، قوت لای منە، هێز لای منە، مردن و ژیانتان بەدەستی منە. ودليل الإنابة، بەڵگەمە لەسەر ئەوەی کە گەڕانەوە بۆ لای خودا عیبادەتە، دڵت لای خودا بێ عیبادەتە، گوناه دەکەی بۆ لای کەس ناگەڕیتەوە، بۆ لای خوا گەڕیتەوە. الله دەفەرمێ وأنيبوا إلى ربكم وأسلموا له، بگەڕێن بۆ لای الله، رجوع کەن بۆ لای خوا، إنابة واتە رجوع، وأسلموا له، تەسلیمی خوا بن، ملکەچی خوا بن. ئێمە وەکو قەشەکان نیمان، کابرا گوناهێ زۆر زۆر دەکا، ئەڵێ ئەمێ بگەڕێمە پاک بمەوە، ئەچێ بۆ لای قەشە، سکوکی غوفران، ئەو گوناهەکانم زۆرە، سەگێکی 20 دۆلاری بەرێ، یەکی 50 دۆلاریم بەرێ، یەکی 100 دۆلاریم بەرێ، پاکەوە بم، دانێکم کڕی بە وەرەقەیەک، گوناهم پێوە نەما. ئێ بەلای خوا گەڕێنەوە. یا فڵان کەس، کاک دەروێش، وەڵا من کاک شێخ ماوەیەکە ئاگام لێتی لە تۆ غافڵ بووم و دابڕاوم، گوناحەکانم گەلێ زۆر بووە، ئەو وەلای تۆ گەڕێمە تەوبە ئەکەم، تازاکەمەوە. بۆ وەلای گەڕێتەوە؟ غافر الذنب وقابل التوب، کێ غافری ذنبە؟ کێ وەرگری تەوبەیە؟ شدید العقاب، ئەز خۆیەتی، بەلای خۆی بگەڕێەوە. وأنيبوا إلى ربكم، بۆ لای پەروەردگار بگەڕێنەوە، وأسلموا له، تەسلیمی ئەو بن، ملکەچی ئەو بن.. ودلیل الاستعانە، دەلیلمان لەسەر ئەوەی ئیستیعانە داوای کۆمەک و یارمەتی کردن لە کاتی شئنەی عیبادەتە، ئەفەرمێ ایاک نعبد و ایاک نستعین، ایاک مفعول به مقدمە، واتە بەس تۆ دەپەرستین، بەس داوای کۆمەک لە تۆ دەکەین. وفی الحدیث، پێغەمبەری خوا فەرموویەتی صلی اللە علیە وسلم، واذا استعنت فاستعن باللە، ئەگەر داوای کۆمەکت کرد داوا لە اللە بکە جل فی علاه. ودلیل الاستعاذة، دلیل لەسەر ئەوەی کە پەناگرتن بە اللە، پەنابردن بۆ اللە، اعوذ بکلمات اللە التامات من شر ما خلق، تەنها پەنا بۆ اللە دەبەی عیبادەتە، قل اعوذ برب الفلق، بفەرموو بڵێ پەنا دەگرم بەو پەروەردگارەی کە تاریکی ڕووناک دەکاتەوە. اللە. قل اعوذ برب الناس، پەنا دەگرم بە پەروەردگاری هەموو خەڵکی، ئەوەی کەوا ئەو پەڕ دەسەڵاتی من پەنا بەو دەبەم. ودلیل الاستغاثە، بەڵگەمە لەسەر ئەوەی کە ئیستیغاثە واتە تەڵەبی غەوث، داوای یارمەتی و فریاکەوتن لە سەغڵەتی عیبادەتە، خوا دەفەرموێ، اذ تستغیثون ربکم فاستجاب لکم، لە جەنگی بەدرا بوو، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خۆی و تقریبا 314 پانزە موسڵمان بوون دەرچوون بە چەکی خەفیفەوە بە نیەت جیهاد نەڕۆشتن، کافرەکانیش 950 بۆ 1000 زەلام بە ئەوپەڕی سلاحەوە هاتن، کە بەرامبەرێک بوونەوە موسڵمانەکان وتیان ئێمە کەمین، هانایان بۆ اللە برد، یا اللە فریامان کەوی، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وا لە خوا پاڕای دەستەکانی وا بەرزەوە کرد عەباکەی کەوتە خوارەوە. ئەبوبەکر کردی سەر شانی وتی ئیشەڵڵا خوا دوعات قبوڵ ئەکا. هانای بۆ خوا برد. خوا فەرمووی اذ تستغیثون ربکم هاها هاناتان بۆ اللە برد داوا لە اللە دەکەن فریا لە کات سەغڵەتی فاستجاب لکم وەڵامی دانەوە. واتە هەر کاتێکش لە سەغڵەتی بن اللە وەڵامتان دادەوە. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء کێ هەیە بەدەم بانگەوازی ئەو کەسەوە بێ کە لە سەغڵەتیایە؟ کێ هەیە؟ جگە لە اللە کەس تر هەیە؟ بەس خۆیتی کەس تر نییە. ودلیل الذبح دلیلمان لەسەر ئەوەی کە ذبح خوێن ڕشتن قوربانی کردن حەیوان سەربڕین عیبادەتە. بالمناسبە بزانن خوێن ڕشتن شەعیرەیە دروشمە هەموو دینێ خاوەن دینەکانی ئاسمان بوویانە قوربانیە عەقیقەیە هەرچیەکە لەوان ئەم خوێن ڕشتنە شەعیرە گەورە بووە ئاژەڵێک کە خوا خەڵقی کردووە خوێنەکەی دەڕێژی دەکەی بە قوربان وەفیدا بۆ خوا دەکرێت. بۆ غەیری خودا بکرێ ئەو پڕ جەریمەتە. بۆیە دەفەرموێت، قل ان قل اننی هدانی ربی الی صراط مستقیم، بفەرموو بڵێ اللە هیدایەتی منی داوە بۆ ڕێگا ڕاست، صراط مستقیم واتە ڕێگەی ڕاست، دینا قیما واتە دینا مستقیما، دینێکی ڕاست، دینێکی قەویم، حەق، ملة ابراهیم حنیفا، لەسەر ئەو دینەی ئیبراهیمم کە حەنیف بووە، واتە ڕوو لە خوا بوو پشت لە شرک بووە. وما کان من المشرکین ئیبراهیم موشریک نەبووە. جولەکان دەیانگوت ئیبراهیم لە ئێمەیە، نەسارا دەیانگوت لە ئێمەیە. ئی خواش فەرمی ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما ولم يكن من المشركين. حنیف بووە. یەهودیەت نەسرانی 100 ساڵ دوای ئیبراهیم هاتن، ئەم درۆیە چی دەکەنەوە؟ حەنیف بووە. قل ان صلاتی، پێیان بڵێ نوێژەکانی من، و نسکی، سەربڕینی من، و محیای، ژیانی من، و مماتی، مردنیشم، هەر هەمووی للە رب العالمین، بۆ خودایە. ئەو عەبدایەتیە بۆ خوداوەیە، من بۆ خوا دەژیم، مردنیشم لەسەر ڕێگای خوایە، عیبادەتم بۆ خوایە، ذبحم بۆ خودایە، ئەو داوای لە من کردووە، من عەبدی ئەوم، زەلیلی ئەوم، موسلیمم بۆ ئەو، ملکەچم بۆ ئەو، بۆ ئەو دەژیم. ئەمە عیبادەتە بۆ خوای گەورە میهرەبان. لا شریک له، اللە شەریکی نییە نە لەم عیبادەتانە نە لە هیچ عیبادێکی تر. وبذلک امرت وانا اول المسلمین، ئاواش ئەمرم پێکراوە بۆ یەکەم موسڵمانم ئیعتراف دەکەم بەو حەقائیقانە. ومن السنة، بەڵگەشمان لە سوننەت کەوا دەڵێن ذبح عیبادەتە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم باسی نەفرەتی خوای کردووە لە ڕەحمەت دووربوونی خوا بۆ ئەو کەسەی کەوا ئەوەندە خراپە ذبح بۆ غەیری خوا دەکات. دەفەرمی لعن اللە، لەعنەتی کردو خودا. خوایە لەعنەتی کێ کردووە؟ من ذبح لغیر اللە، ئەوەی سەر دەبڕێ بۆ غەیری خودا، بۆ جگە لە اللە، بۆ هەر قەبرێ بێت، بۆ هەر مەرقەدێ بێ، بۆ هەر ڕوحێ بێ، بۆ هەر نەبیێ بێ، بۆ هەر وەلیێ بێ کە بۆی کرد بە قوربان خوێن بڕشت بەر لەعنەت دەکەویت. ئەگەر عیبادەت بوایە بۆ غەیری خوا بەر لەعنەت دەکەوتیت؟ نا، بۆ خوا عیبادەتە. ودلیل النذر، بەڵگەمان لەسەر ئەوەی کە نەذر عیبادەتە، اللە مەدحی ئەو کەسانە دەکات کە نەذر دەکەن بۆ خودا، دەفەرموێ یوفون بالنذر، پیاوچاکان، ئەنبیاء، صالحین، وەعدیان بە خوا دەدا، نەزریان دەکرد، ئیهمال نەبوو لێیدا. کە دەیانگوت یا ڕەبی خوایە ئەم مانگە شەو نوێژ دەکەم بەردەوام، یا ڕەبی خوایە ئەم مانگە دەچم بۆ جیهاد لە پێناوی خۆتەوە، یا ڕەبی خوایە بەڵێن بێ ئەم مانگە بەردەوام من یادی تۆ دەکەم لە ماڵ دەرناچم، ئەم مانگە بەردەوام لە مزگەوتەکاندا قورئان دەخوێنم و علم بڵاو دەکەمەوە، خوایە ئەم مانگە بەردەوام سەدەقە دەکەم، ئەمە نەدرێن نا؟ ئەڵێ ئەیان کرد جێبەجێیان دەکرد، یوفون واتە جێبەجێیان دەکرد، وەفایان پێ هەبوو. بۆ؟ بۆ وەفایان بە نەزرەکان دەکرد؟ چونکە ئەگەر ئینسان بەڵێن بدا دوای نەیباتە سەر گوناهبارە یان نا؟ گوناهبارە. بۆ؟ ئەڵێ ویخافون یوما، لە ڕۆژێ دەترسان ئەو پیاغمبەرانە، لە ترسی ڕۆژێکیان هەبوو، کان شره مستطیرا، شەڕ واتە خراپە و ئازار و ترسناکی و عەزابی ئەو ڕۆژە عام بوو، مستطیر هەموو شوێنێکی گرتبووە. قیامەت ناڕەحەتیەکانی هەموو شوێن ئەگرێتەوە. ئێستا لە دونیا ناڕەحەتی بێ خۆ هەموو سەر زەوی ناگرێتەوە. لە عێراق خراپە هاوسێکەمان عەیبی نیە دەوڵەتەکی تر. لەم شارە با شارێک بەس قیامەت وا نییە. ناڕەحەتی قیامەت کە بێت مستطیرە واتە پەرت و بڵاوە بۆ هەموو قیامەت. شوێنی نیە خۆت لێ حەشار دەیت بەلێ من لەو جێگەیە ئەچم بۆ جێگەیە ئەم عەزابەی خوا ئەم ئاگرە نامگرێتەوە خۆر لێرە دوو میل نزیکە لەوێ میلێک شتی وا نیە هەمووی دەگرێتەوە واتە ئەنبیا و صالحین نەزریان دەکرد جێبەجێیان دەکرد لە ترسی ئەوەی قەرزار نەبن لەو ڕۆژە ئەترسان کە توندی و عەزابی ئەو ڕۆژە عامە بەسەر هەموو خەڵکی. بەس با نەوەندە ان شاء اللە با لەسەرتان زۆر نەبێ. ئەوە ئەسڵی یەکەممان تەواو کرد بە بەڵگەوە. سێ ئەسڵە، ئەسڵی یەکەم خوداناسییە، ئیسلامناسییە، پێغەمبەرناسییە. ئەوە خوداناسیمان باس کرد، بۆ دەرسی داهاتوو ان شاء اللە ئەسڵی دووەم معرفة دین الاسلام بالادلە. لێرە ئەوەستین، بەس هەوڵەدەن ان شاء اللە ئەم بەڵگانەی دەلیل لەبەر کەن. با نییە مەسەلەن دەلیلی استعاذە چییە؟ کە سەری قل اعوذ برب الفلق. دەلیلی استغاثە چییە؟ ئەرێ اذ تستغیثون ربکم فاستجاب لکم. دەلیلی دوعا، الدعاء هو العبادە. دەلیلی ڕەغبە، انهم كانوا يسارعون في تا تەبەری کەن ئاسانە. بە ئیزنی خوای گەورە خۆتان گورجەوە کەن ئەمە تەمەن دووەم دەرسمانە دووەم دەرسمانە با لەسەرمان زۆر نەبێ خۆتان گورجەوە بکەن و با تێیدا ان شاء الله بارع بن و ماهر بن تێیدا سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.